لەو جۆرە هەیە لە ناو کادر باڵەکانی یەکگرتوا کە ئێمە بایکۆتی پەرلەمانی عراقین نەچینە ناو هیچ مفاوەزاتێکەوە چونکە لێرە و لێوێ هەوڵەکان دەستی پێکردو بۆ ڕازیکردنی لایەنەکان. ئێمە قسەمان لەسەر کورسی نییە، قسەمان لەسەر پرۆسەی ساختەکاری منەزەم و ڕێکخراو هەیە، بۆی ئەم گاڵتە جاریە قابلی قبولکردنی لا ئێمە هەوڵەکان خەریکن. یان ئێستا کە کۆمیسیۆن نەتیجەی ئەم سێپارێزگایی درەنگ ڕاگەیان و ئێستا لیژنیان هاتوتە هەولێریش و سلێمانی و دهۆکیش ناو هەرێمەوانێ بۆ ئەوەیە کە هەندێک دەستکاریکردنی ڕۆتینی بکەن، بەڵام ئێمە پرۆسەکەمان کۆی پرۆسەکەمان ڕەتکردوێتەوە. پێشنیاز نەدراوە، بەڵام لێرە و لێ بە شێوەی فەرمینا بەش بە شێوەی نافەرمی لێرە و لەوێ قسە هەیە کە ئەوە کورسی یەکتان نەفڵان شوێن بۆ زیاد بوو، بەڵام ئێمە یەکگرتوو بەم دەیان هەزار ئەندامەوە، بەم جەماوەرە گیان فیدایەوە، بە ڕێخستنی پۆڵاییی خاوەن بیر و باوەڕەوە هی ئەوەیە لە دهۆک 40,000 سەوت بێنێ.